لە بیعی سەفری ئەم ژیانە ویە و هەر سەفرێکی موقیشۆ بۆ شوێنە سەفرەکە هەان کابرا عابەکی زگیش سەری ش شتێک ئەبا لەگەڵ خۆی حسااسە چونکە تۆ متەوەقعابەوەی کە نەخۆشکەوی طبیعتی ئەم ژیان وایە نەخۆشییتایە ئێستا ئەگەر نەخۆشیەکان بژمێرین چەند اقتصاسی دکتۆرمان هەیە لە کوسوور لە فقات لە مێشکت لە چاو لە لوود لە جۆ لە بانی لەمجرااحی لە نازان چی ئەنووا عشکال هەیە کەواتە ئەم هەموو نەخۆشیی لەم ژیانە هەیە ئێمە ئەبێ یاعنی ژیان چۆن لەگەڵ نەخۆشییا بەریەسەر نەخۆشب بین چی بکەین لە کاتێککە ئینسان کە نەخۆشکەوت ئایا بێزاری دەر ببڕێ ئایا ناش کووری دەرببڕێ ئایابی لۆپکات و خۆی بکوژێ یان چۆن تەون لەگەڵ نەخۆشیە بکەین یعنی ئەم گەشتەی کە ئێمە ئەکی لەم دنیاە تا مردن موارلەزین بە نەخۆشیین موارلەزیین بەوەی شتێکمان بەسرا بێ، شوێنێکمان بشکێ تووشی نەخۆشیەکی قورس سوک بینین. ئەدە سبحانەلا ڕبولعاالەمین تقدیری نەخۆشیەکان یعنی هیچی وەکوو یکنیە، لە نەخۆشی سوکمان هەیە ینی لە نەخۆشیەکی هەڵامەتێک بگرە. يعني شيخ بقرة حتى أو سري نخوشي زور قرص خوانا خاصة وكو سرطان وكو أو نخوش يعني كي يعني زور قرص دا دستي دكتورة كان ما دام معرضين بو اوي كي نخوش بين أبي للروي نفسي هو استعدادي أو جاري ما دعاي ماني عليه الصلاة والسلام فانوية سل الله العافية دواي لش ساغيب كان لخواي قورا هم دعاية بي خاصه يخواه صلى بياني وإواريك فيري دعاك ما أنا اللهم عافني في بدني اللهم عافني في سمعي اللهم عافيني في بصري